مامۆستا شێوان پەروەردەیەکەلات پاڵپشتی تەواوی داواکاری ڕەواکەتان دەکەین. ئەمڕۆ مامۆستایانی دەڤەری گەرمیان درێژەیاندا بە خۆپیشاندان و بایکۆتکردنی دەوام. مامۆستایان دووپاتی دەکەنەوە کە تاوەکو موچەی دوومانگی ڕابردوو وەرنەگرن ناگەڕێنەوە بۆ قوتابخانەکان. فەرمانبەرانیش بە لێشاو خۆیان دەخزێننە نێو خۆپیشاندان و ناڕەزایی مامۆستایانەوە. داواکاری مامۆستان تا سەرسخان ڕەوایە لەبەرەوەی هەمومان ئەوە دەزانین کە بۆ چەمانگیگە موچە دواکەوێت و ڕاگەیاندنی بەرپرسەکان هەرکێک و بە شێوەیەکە کەواتە مامۆستان حەقی شەعی خوێنە بە هەموو فەرمانبەران و چیری توێژەکانی تریش حەقی شەعی خوێنە بپرسن بۆچی ئەم وڵاتە وای لێهاتووە. ئێمە وەکو فەرمانبەرانی دادگا سەربە سەرۆکایەتی دادگای تێڵچوونەوەی گەرمیان و هەموو دادگەکانی گەرمیان ئەمە ماوەی نزگەی 20 ڕۆژە فەرمانبەرانمانیان گردووە، یعنی لە حکومەت وڵامێکی جدیان وەرنەگردووە. داوا لە حکومەتەکەم درجان لێکم بە تایبەتی وەزیری پەروەردە هەتاکو کەی نایەتە جواب. ئەمڕۆ بەڕێوەبەرایەتی پەروەردەی گەرمیان پەیامێکی جیاوازی هەبوو بۆ مامۆستایان نێو دەڤەرە. هەرچۆن ڕۆژانی پێشوو لەسەر خەت بووینە پردی پەیوەندیمان دروست کردووە لە نیوان مامۆستایان و سەروی خۆمانەوە و هەر دوێنێ بەڕێز وەزیری پەروەردە بەڵێنی دا کە نوێنەری خۆپیشاندران ببینێ و یاداشتێک لیان وەربگرێت و بگەیەنتە سەرۆکی حکومەت. ڕەنگە بارینی باران ئەمساڵ جیاواز بێ لە بارانی ساڵانی پێشوو، موچە خۆلاریم دەڤەرە یادەوەریان لەگەڵیدا هەبێ بۆ پێی کە لەگەڵ دابارینی یەکەم بارانی ئەمساڵدا موچە خۆلانی دەڤەری گەرمیان هاتبوونە سەر جادەکان و داواکارن کە چیتر موچەکانیان دوانەکەوێ. بڕیار محەممەد، کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.